لەم بەسەرهاتانەیا کە ئێسە من بۆتی باسەکەم سەرنجدانی ئەم فەرموودانەی رسول اللە صلی اللە علیە وسلم کە تەماشای بکەی عیلمێکی چاک وەرەگری لێی بەرچاو و ڕوون ئەبێ و ئەزانی لە چ سەردەمێکا ئەژیت. تەبعەن زۆر گرنگە ئینسان بزانێت لە چ سەردەمێکا ئەژی و لە ناو کێیا ئەژی. بە دوو فەرموودە رسول اللە صلی اللە علیە وسلم بۆی ڕوون کردوینەتەوە ئێمە ئەگەین بە چ سەردەمێ و لە ناو کێشا ئەژین. یەکەمیان سەردەمەکەمان سەردەمی چیە؟ غەریب بوونەوەی ئیسلام. بۆیە یەکەم فەرموودە وایە فەرمێ کە بە صحیحی لە رسول اللە وە هاتووە صلی اللە علیە وسلم فەرمێ بدأ الاسلام غریبا ئیسلام بە غەریبی هات. یعنی چۆن بە غەریبی هات؟ طبعا ئەمە لە مفید المستفید ئەم قسانە هەمووی هێنێتەوە شێخ رحمەتی اللە لێ بێ کتێبێکی هەیە مفید المستفید فی کفر تارک التوحید شەرحمان کردووە ئەمە هەمووی هێنێ ئەم قسانە هێنێتەوە بە شێوەیەکی فراوانتر. من لێرە پوخت یەکەمەوە لێرە دایانێم بۆتان لەسەر ئەم دوو حەدیثە کە هێناوێتی. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی ئیسلام بە غەریبی دەستی پێ کرد. یعنی چی بە غەریبی دەستی پێ کردووە؟ ئێستا حەدیثەکەی عەمری کوڕی عەبەسەی هێناوە کێی لەگەڵا بوو؟ کۆیلەیەک و پیاوێک و ژنێک مناڵێکیش کە عەلی کوڕی ئەبو تالیب بوو ئەمانەی لەگەڵا بوو رسول اللە صلی اللە علیە وسلم. یەعنی ئاوا غەریب بوو لە مەککەیا هەرەوەنە موسڵمان هەبوو ئیسلام بەو غەریبیە دەسی پێکرد تێگەی چۆن لە کوێش لە ناو مەککەیا بەو غەریبیە دەسی پێکرد لە ناو مەککەیا وسەیعود غەریبا ئاوای لێتەوە لە ناو مەککەش ئاوا غەریبە بێتەوە حەدیثەکە وات پێڵێ وسەیعود غەریبا کما بدا جا کما بدا ئیشی بۆ هێناوە هەر وەک سەرەتا خەڵک وازێنێ لە دین. خەڵک بۆ هەموو شتێ واز لە دین ئێنێ. خەڵک لە پێناوی هەموو شتێکا کوفر قبوڵ ئەکا. لە هەمووی عەجایبتر ناشڵێی کوفری قبوڵ کردووە و وازی لە دین هێناوە. بە اللە قەسەم وەکو حوذەیفە ئەفەرمێ، فەرمی یزدحمون فی المساجد وليس فیهم مؤمن. کۆ ئەبنەوە مزگەوتەکان پڕ ئەکەن یەک ئیمانداریان تیا نیە. ئاوا ئاوا غەریب ئەبێتەوە وا نەزانی ئەوەی کە ڕوو ئەکاتە مزگەوت و ئەوەی کە ڕیشی ئەوەی شەرواڵی ئەوەی تراوە هەمووی ئەولیایە و پیاو چاکە جا ئەڵاو هەموو ئەولیا و پیاو چاکە بووە حاڵمان بە ئێستا ئەگەی حاڵمان بە ئێستا ناگەی ژیان ئاوای لێ ناهات ئەم هەموو درۆ و ساختەچێتی و فێڵ و کوفر و نیفاقە لە ناو خەڵکەیە هەیە ئەگەر ئەم هەموو پیاو چاک و ئەولیا و شێخ و مەشایەخە هەبوایە حاڵمان ئەبەوە نائەگەشت بۆیە ئەفەرمێ وسیعود غریبا تەبعەن مەبەست ئیسلامی حەقیقیە ئیگنا ئیسلامی شکڵی و صوەری زۆرە کاکە تۆ لە وەرزی حەجا 10 ملیۆن کەس ئەچێ بۆ حەج ئەنجا لە 2 ملیار وا تێپەڕی کردووە یعنی ئیسلام بەناو بە شکڵ زۆرە بەس ئیسلامی حەقیقی غەریب ئەبێتەوە نامێنێ بەو شێوەیە وسیعود غریبا کما بدا غەریب ئەبێتەوە وەکو یەکەم جار تەبعەن قوڕەیشیش خۆی بە کافر نازانێ بۆ مەعلوماتتان قوڕەیش رسول اللەیان بە کافر ئەزانی تەفرەقەی دروست کردووە و دینەکەمانی تێک ئەوان وایانەوت نانەوت خۆمان لەسەر کوفر و شیرکین ئەبو جەهل و ئەبو لەهەب وایان نەئەوت ئەیانوت محەممەد هاتووە دینەکەمانی تێکگاوە جوێن بە خواکانمان قسەکانیان بوو جوێن بە خواکانمانە دینەکەمانی تێگاوە تەفرەقەی خستۆتە نێوانمان ئەو کێشەیان بوو لەگەڵ ڕسول الله صلی الله علیه وسلم. یعنی ئەوان خۆیان بە غەڵەت نازانی حسابی خۆیان لەسەر دینی ئیبراهیمن ئیسلامی حەقیقی چونکە نوێژیان هەبوو عەڕەب نوێژیانە کرد خوا باسێکا لە قورئانا وما كان صلاتهم عند البيت نوێژیانە کرد لە لای بەیتە حەجیان هەبوو حەجیان ئەکرد، کەعبەیان تەعمیر ئەکردەوە، ڕۆژوویان ئەگرت، عاشوورایان ئەگرت، عائیشە خاتوون ئەفەرموێ، کانت العرب فی الجاهلیە یعظمون عاشوراء یصومونها و یصوم رسول اللە صلی اللە علیە وسلم معهم، عەرەب ڕۆژووی ئەگرت لە جاهیلیەتا و خێر و خێراتیشی ئەکرد، پارەی ئەدا، ماڵی ئەدا بە خەڵک، یەعنی هەموو شتێکی هەبوو، بەس ئەوە بوو تەوحیدی نەبوو. ئەنجا کە رسول اللە بە تەوحید هات ئەوانەیان وت نا ئەو دینەکەی تێکداوە جوێن بە خواکانمانەیە و تەفرەقەی دروست کردووە و دینەکەمانی تێکداوە و لەناوی بردووین ئەوە قسەی ئەوان ئاوا بوو لە بەرامبەر تەوحیدا ئەوە غەریبیەکەی رسول اللە بوو صلی اللە علیە وسلم لەگەڵ شوێنکەوتووەکانی و ئیسلامی حەقیقی لەناویان ئەوە فەرمی ئەوە غەریبە بێتەوە یەعنی ئەگونجێ لەناو مەککەشا چوار موسڵمانە بێ ڕۆژێ لە ڕۆژان ئەگونجێ لەناو ئەو مەککەیا کە ئێستا تۆی بینی چوار موسڵمان هەبێ و ئەگەر خۆ بڕۆیتە لای کەعبە ئێستەش ئەبینی بەخوا لێیان گەڕێن هەر دار و بەردی کەعبە ئەبەنەوە وڵاتەکەی خۆیان و لە ماڵەوە هەر یەکە و پارچێکی دانێ پەرسێ بەس لێیان گەڕێن نەتان دیوە چۆن شەڕەکەن لەسەر بەکرێی ئەو پەڕۆیی کە لە هیندستانەوە دروست کرا و هێنراوە دراوە بە کەعبە. خۆ کێ دروستی کردوە مانگا پەرستەکان دروستیان کرد ئێستا خەڵک ئەوەنە بێ ئاگایە لە دینەکەی وازانێ ئەو پەڕۆیە کە لەویا شتی بۆ ئاوای لێ هاتووە مەقامی ئیبراهیم باوەڕکە. سوجدەی بۆ بەن. مەقامی ئیبراهیم کە لەوێیە شتێکە زەردێکە قوبەیەکی لەسەرە سوجدەی بۆ بەنەوێ. جاری وا هەبوو ئیزدیحام دروست هەبوو لە تەوافا ڕێ گیرا تا گەشتی تا سەیرەکەی 50 کەس بە سوجدەیا ڕۆشتە بۆ مەقامی ئیبراهیم. ڕێگەکەیان گرتووە. ئاوایە خەڵک. باسمان کرد زمزم بیر بوو و لەو شوێنایە بوو کە هەبوو وەکو بیر مابوو خەڵک خۆی ئەچوو لەو بیرە ئاوی دەرەکرد ئەیخوارد. نزیکی 70 80 کەس خۆیان هەڵێنە ناوی. زۆربەیان ئەمرن تیایا بۆ تەبەڕوک. ئیتر مەلیک گرتی و بە بۆری بردیە دواوە. ئاوایە کاکە خەڵک کە دینی فێر نەکرا بە جوانی، مەلاکان هەر ورگیان زل کرد و دەعوەتیان خوارد و حەقی دینەکەی خەڵکیان نەبوو، هەر بە دوای پارە و سەیارە و ژنی دووەم و سێیەم و ئەوە و زەکات خواردن و ئانەوە بوون، ئیتر خەڵکیش چەواشە ئەبێ، ئاگای لە دینەکەی نامێنێ. ئنجا کە لەولاشەوە ئومەڕائەکان و کاربەدەستەکان هەر فەسادیان هێنا و هەر گۆرانیبێژیان هێنا و هەر ئەکتەریان هێنا و هەر یاریزانیان هێنا و هەر مەلهایان کردەوە و هەر مەشروبخانەیان کردەوە، ئیتر خەڵک چی لێ؟ تۆ لەم لاوە دینەکەت پێ ناوترێ، لەو لاشەوە فەسادەکەت بۆ هێنرێ. بۆیە خەڵک ئاوای لێ ئیسلامەکەی لا غەریبە بێتەوە. ئێستا کاتێک کە تۆ ئیسلامی حەقی پێ ئەڵێی قبوڵی ناکەن. یعنی زۆر بە ئاسانی کوفر بە دەمیایە و یەک دەنگ گوێشی پێ نایە. باشە وا فەرمێ ئەگەر دیقەتی ئەم فەرموودەیە بەی ئیسلام بە غەریبی هاتووە غەریبیش ئەبێتەوە. جا رسول الله صلی الله علیه وسلم دوای فەرمێ وطوبى للغرباء. طوبا ناوەڕاستی بەهەشت یاخود درەختێک کە لە ناوەڕاستی بەهەشتە هەردووکیان ناوەڕاستی بەهەشتەکەن بۆ کێ بۆ غەریبەکان جا سەحابە لێ پرسێ من هم خۆ خۆیان غەریب نین و غەریبیش نابنەوە ناگەن بە غوربەتی ئیسلام سەحابە خۆیان فتوحاتیان کرد باشە بۆ لە ڕسول الله پرسنەوە غەریبانە کێن بۆی عیلمەکەی بگا بە ئێمە کە ئێمە ئەمڕۆ پێی گەشتین بزانین کێن. بۆیە ئێمە ئەڵێین دایمە مەنهەجی سەحابە مەزبووت وەریگرن وەریگرن لەسەری بڕۆن گوێ بە مەنهەجی کەس مەیەن چونکە ئەوان خەمی ئێمەشیان خواردووە. ئێمە لەوێ نەبووین ئەم پرسیارە بکەین بڵێین کێن غەریبەکان سەحابە بۆی کردوین. ئێمە لەوێ نەبووین بڵێین ئەو گرووپەی ڕزگاریە بێ لە 73 گرووپەکە چێتە بەهەشت کامەیە سەحابە بۆی کردین ئەویشی بۆ کردین. فەرمووی ما انا علیه الیوم و اصحابی صحابە یەعنی اللە جل جلالە وەنی بەرچاو ڕوون کردوون کە هەموو شتێکی ئەم دینە ورد و درشتی لە رسول اللە وەرگرن و بە ئێمەی بگەیەنن. بۆیە فەرموویان کێن غەریبەکانی رسول اللە صلی اللە علیه وسلم؟ فەرمووی الذین یصلحون اذا فسد الناس. صحیحترین ڕیوایەتیەتی ئەوانەن کە ئیسڵاحی خەڵکیەکەن کاتێ خەڵکی خراپ بوو. نەک ئەوانەن خۆیان باشن هەقی خەڵکیان نیە. ئەوانە نین کە نوێژی خۆیان ئەکەن و هەقی کەسیان نیە. ئەوانە نین. ئەوانە توبا نایانگرێتەوە. یصلحون ناڵێ صالحون. یصلحون باشە لەناو خەڵکا دەعواکەن بۆ دینی حەق. ئیسڵاحەکەن. نەسیحەتەکەن. لە ڕیوایەتێکی تریا فەرمێ یصلحون من سنتی ما افسده الناس. ئەوەی کە خەڵک لە دینەکەی من، سوننەت لایان بەسی دینەکەیەتی، تێکی ئەدەن ئەمان ڕاستی ئەکەنەوە. باشە ئەو دانیشێ کەناڵێ دانێر شەو دانەیەک هێنێ شتێ لە دینەکە تێک بام جوابی ئەیاتەوە. وەڵامی ئەیاتەوە. ڕاستی ئەکاتەوە، چاکی ئەکاتەوە. ئەوانەن. چونکە بەڕاستی کە دین تێکدەر زۆر بوو ئەبێ ئەوانەش هەبن کە دینە بەنەوە جێی خۆی. نابێ ئەوانە نەبن. چۆن شتی وا ئەبێ؟ واتە بە تەواوی دین تێک ئەچێ و ساحێبی نابێ و کەس چاکی ناکا. بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم کە وەسفی عولەما ئەکا ئەفەرمێ کێن؟ یحمل هذا العلم من كل خلف عدوله. حەدیثەکەی ئیمامی ئەحمەد ئەیگێڕێتەوە فەرمێ صحیحە. فەرمێ ئەم زانستە لە هەموو چینێکی خەڵکیە، لە هەموو توێژێکی خەڵکیە کێ هەڵیەگرێ ئەم دینە حەقە کە بیگەیەنێ عدولەکانیان. ئەوانەیان کە ئەهلی عەدلن، کێ ئەهلی عەدالەتە لە ئیسلاما؟ ئەو کەسەی کە تەوحیدەکەی مەزبوتە، ڕای وەستاندووە، شیرکی تیا نیە، ئەو کەسەی کە لەسەر سوننەتی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم، ئەو کەسەی کە لەسەر ئیجماعەتی سەلەفی صالحە. چونکە عیلم ئەو سیانەیە، دوا ئەوە عیلم نیە، ئیتر تۆ بڕۆ خۆتی پێوە مەشغوڵ کە عولەما نیت و تۆ مەشغوڵی عیلم نەبووی. ئیمامی شافعی ئەفەرمێ عیلم ئەو سیانەیە. لە کتابی ڕیسالە وا فەرمێ عیلم ئەو سیانەیە. ئا ئەمانە عەدلن، ئەمانە عەدلن. فەرمێ ئا ئەمانە بە حەقیقی ئەم دینە ئەپارێزن و هەڵیەگرن. ئیشەکەیان چییە؟ ینفون عنه تحریف الغالین. پێش هەموو شتێ ئەمان خۆیان لەسەر صراط المستقیمن و خەڵک بۆ ئەوە بانگەکەن. جا ئەگەر لەم لای ڕێگاکەوە. کۆمەڵێک گروپ بیانەوێ خەڵک بەرن بەرەو شل ڕەوی نایەڵن. ئەوە شل ڕەویە، ئەوە بێ دینیە، نەچن بەلایانە. کۆمەڵێ خەڵکیش بیەوێ خەڵک بەرێ بەرەو توند ڕەوی نایەڵن. ئەوە توند ڕەویە، ئەوە گومڕاییە، نەچن بەلایانە. یانی جوابی هەردوو لایەنەوە. هەر یەک لایەن نا، خۆیان لەسەر صراط المستقیم. ئەمە یەک. پاشان ئەفەرموێ وانتحال المبطلین. خەڵکێکیش کە دێ دین بۆ مەبەستی خۆی بەکار بێنێ، مەسڵەحەت و مەبەستەکەی خۆی جێ بکاتەوە لە ناو دەقەکانی قورئان و حەدیث، ئەمان قبوڵی ناکەن. ئیتر هی حیزبەکەیەتی، شێخەکەیەتی، سەرۆکەکەیەتی، جەماعەتەکەیەتی، هی هەر کەسێ هەیە، ئەم قبوڵی ناکا. ئەوە دین نییە، ئەوە قسەی خۆیەتی، ئەوە مەسڵەحەتی خۆیەتی، ئەوە فێریان کردووە، هی سەرۆکەکەیەتی، ئەوە هی جەماعەتەکەیەتی، لێی وەرنەگری، هی حیزبەکەیەتی. تەواو. ئەوە ئینتیحالی موبتیلینیش. دوا ئەویش چی؟ وتەئویل الجاهلین. کۆمەڵێک کەسی جاهیلیش دەمەخەنە دینەوە، شت تێکەیەن. هەر لە خۆیانەوە حەرام حەڵاڵەکەن، حەڵاڵ حەرامەکەن، وەڵامی ئەوانیش ئەیەنەوە قبوڵی ناکەن، ئەوە عولەمان ئەوانە غورەبائن، بۆیە لەبەر ئەوەی دژایەتی هەموو یەکەن هەمووی جوێنی پێ زۆر تەبیعی خۆی دیار. بۆیە شافعی ڕەحمەتی اللە لێ بێ فەرمێ کە دیت تیری هەموو گومڕاکان ڕووی لە کێ بوو لە کاتی فیتنەیەوە ئەو ڕاستە. ئەوان هەموویان ئەهلی فیتنەن و هەموویان گومڕان. بۆیە بێ ئەم بابەتە تێبگەن ئەم مەسەلەیە. بۆیە لێرە فەرمێ گەورەترین فائیدە تۆ بیکەی لە ژیاننامەی رسول اللە صلی اللە علیە وسلم بەس ئەم دوو سێ حەدیثە بێ بەستە بۆت. ئێستا ئەزانی سەردەمەکە و سەردەمی چیە؟ سەردەمی غەریب بوونەوەی ئیسلامە. جا ئەم غوربەیەش هەتا بێ توندترە بێ. تا بێ زیاترە بێ قورسترە بێ. باشە چونکە لە لەفظێکی تری ئەم فەرموودەیە ئەفەرمێ چی، هم النزاع من القبائل، غەریبەکان کێن؟ ئەوانەن لەناو قەبیلەکەی خۆشیانا جێیان نابێتەوە، یەعنی لەناو عایلەکەی خۆشیا جێی نابێتەوە، لەناو خزم و کەسوکاری خۆشیا جێی نابێتەوە، هەمووی بە شێت لە قەڵەمیا و هەمووی دژایەتیەکە و ئەیانەوێت دەریکەن لە ماڵەکەش و نەیەڵن بژی. تەفسیرێکی تر نزاع من القبائل یەعنی یەک تائیفەی گەورە هەمووی فاسیدە یەک دانەی تیا بێ باشە بێ. ئاوای هەر هەمووی لای داوە لەسەر دینی بەتاڵە یەک دانەی تیا لەسەر دینی حەق بێ یەک عەشیرەتی گەورە ئەویش بۆ خۆی بە تەنیا جێی نابێتەوە لە ناویان بۆیە ئاگادار بن ئەمە ئەلفاظەکانی ئەو حەدیثەیە و ئەوەش مەعناکەیەتی تۆ سەردەمی خۆ دەبێ بزانی چییە سەردەمی غەریب بوونەوەی دینەوە تا بێتیش غەریبترە بێتەوە چونکە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ لا یأتی زمان الا الذی بعده شر منه هیچ سەردەمێ نایە ئیلا ئەوەی دوای خۆی خراپترە لەو. بۆیە کوردەواری خۆمان ئەیان ساڵ بە ساڵ خۆزگەم بە پێرێ بە پار ئاوایان ئەوت. ئەوە قسەیەکی تەواوە چونکە ساڵ بە ساڵ عولەما کەمە بێتەوە، ئەهلی دین کەمە بێتەوە، ئەهلی فەساد زیاترە بێ و بەو شێوەیە ژیان خراپترە بێ و ناخۆشترە بێ. ئێستا تۆ تۆ ئەزانی لە چ سەردەمێکای؟ سەردەمی غەریب بوونەوەی دینە. ئەی خەڵکەکە تۆ لەناو چ خەڵکێکای؟ بەم فەرموودەی ترەی زانی کە هێناویەتی. وقوله.